ئەگەر ڕاوچیەکان لێگەڕێن لە زۆربەی شوێنەکاندا بەم جۆرە دیمەنی لەوەڕان و جووڵەی سەرنجڕاکێشی ئاسک و بێچووە ئاسک دەبینین. ئێستا وەرزی زاوزەی ئاسکە سروشتیە و گیاندارە کێویە وایە کە زیاتر لە ناو کێڵگەکانی گەنمدا زاوزێ دەکەن. بەوەش بێچووەکان لە چاوی ڕاوچی و ئاژەڵە گۆشتخۆرەکانی دیکە دەشارنەوە. ئێستا وەرزی درێنەی گەنمە هاوکات وەرزی ڕاوکردنی بێچووە ئاسکیشە. لە کاتی درێنەدا بێچووەکان بەرچاوی جووتیار و شوانکارەکان دەکەون. هەندێکیان دەستیان بەسرا دەگرن و دەیانفرۆشنەوە. گادی جووە دەرەوە ئیترا تاوەکو کۆتایی گەنمیش بەچکە ئاسگەر هەیە کاتێتی بەرچاوم کەوتووە بەڵامەکو گردن ئەو برامە گرتوویەتی ماچی کردووە و دوای بەڕەڵای کردووە ینی بۆ جوانی هەر بۆ خۆشی هێنا وەکو بیگرین و ئەمانە خوانە خواستە ئێمە لێ لەو شتانانین. جگە لەمانیش ڕاوچی شارەزا هەن کە لەم وەرزەدا ڕاوی بێچوو ئاسکەکان دەکەن. لە سەرەتای وەرزی زاوزەی ئاسکەکانەوە پۆلیسی پاراستنی دارستان و ژینگە خاڵی چاودێری و تیمی گەڕۆکیان بۆ چاودێریکردنیان داناوە. تاوەکو ئێستاش لە زۆربەی ناوچەکانی گەرمیاندا چەندین ڕاوچی لە کاتی ڕاوکردنی بێچوو ئاسکدا دەستگیر کراون. هەتاکو ئێستاکێ جەماعەت یەکمان گرتووە کە دووەڵەیان پێبووە جەماعەتێکی کەش لە ڕاوەڵە بوون توانویانە خۆیان دەرباز بکەن و وڵەوەکان لە دەستیان ڕزگار بکەین. لە سنووری بەشی پۆلیسی دارستان و ژینگەی کفریش سێ جەماعەت لەم وەرزە گیراون کە هەڵساون بەڕاوی بێچووە ئاسک و ئاسک خۆی و هەمووی ئەم کەیسانەش دراوەتە بەڕێز دادوەری لێکۆڵینەوە. بەپێی ئاماری ڕێکخراوی ژینگە پارێزی گەرمیان لە ماوەی تەنها 5 ساڵی ڕابردوودا زیاتر لە 700 ئاسک لە سنوورەکەدا ڕاوکراون و لەناو براون. گەرمیان هەمەی پور NRT گەرمیان